سڵاو، من میدیام، بەڕای ئێوە ڕاستیم یان AI یم؟ خۆمم خۆمم AI نیم. شكرا بزاف على 100 K شكرا تنميرت thank you merci. ئەو کچەی کە بینیتان ناوی کەنزەیە، کەنزە مەغریبیە، یەکەم influencer ی مەغریبە کە بە AI دروست کراوە، یەعنی ئەوەی دەیبینن یان ئەوەی بینیتان گۆشت و خوێن نییە تەنها دروستکراوێکی مرۆڤە. کەنزە ڕۆژانە وێنە و ڤیدیۆی جۆراوجۆری خۆی دادەنێت، ڕێکلامیش دەکات، تەنانەت فێرکاری لەچک بەستنیش بۆ هەوادارەکانی بڵاو دەکاتەوە. کەنزە نزیکەی 133 هەزار بینەری هەیە لە ئینستگرام، ڕۆژ بە ڕۆژیش ڕێژەی بینەرەکانی زیاد دەکات. جاران هەر خۆی بەتەنها بوو، ئێستا خوشکێک و برایەکیشی هەیە. زێنە خوشکەکەیەتی و کەسایەتییەکی تەواو لە خۆی جیاوازە. ئەوانە تەنها کەسایەتی بەناوبانگی AI نین لە ئینستگرام یاخود ماڵپەڕەکانی تر، زۆری تر بوونیان هەیە. جا چی؟ هێشتا پێتوایە منیش AI نیم؟